بسم الله الرحمن الرحیم الحمد لله والصلاة والسلام علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد السلام علیکم ورحمة الله وبرکاته. بەخێراتن سەرچاوم. پێشێکی سوپاسی نووسینگەی تەفسیر مامۆستا مخلیس کە مەجالیاندا ئەو سیمینارەی پێشکەشی جەنابتان بکەم. ئەوە ئەو ساڵە دووەمین سیمینارە کە پێشکەش دەکەم. سیمینار یەکەم لەسەر مەوقفی علمی فیزیا و بایۆلۆجی لە موعجیزەی ئیسرا و میعراج. محازەرەی ئەوڕۆ یان سیمیناری ئەوڕۆ نوێترین لە ئیعجازی زانستی لە قورئان و سوننەت پێغەمبەر صلی اللە علیه وسلم. بەڕێزان یانی ئاشکرایە هەموومان دەزانین علم زۆر پێشکەوتووە و لە هەردوو سیستەم مایکرۆ سیستەم لەگەر ماکرۆ سیستەم، واتە مایکرۆ سیستەم لە مەجالی خەلیە و نەوات و ذرە و elementary particle الی آخره، و لە مەجالی ماکرۆ سیستەم واتە لە مستەوای گەردوون لەگەر هەسارەکان مەجەڕات. ئەو علمە چەند پێش کەتیە ئەوەندە ئێمە زیاتر لە عەزەمەت و قودرەتی خوای گەورە بە سەراحەت تێگەیشتینە و دەیان دەلائیلی ئیعجاز لۆمان ڕوون بوویتەوە کە ئیشاڕەتی هەیە لە قورئان و سوننەت پێغەمبەر صلی اللە علیه وسلم. محازەرەی ئەوڕۆ شەش فەقەرەیە، یەکەمیان ئیعجازی حەدیسەکی پێغەمبەر صلی اللە علیه وسلم لەبارەی المشی والسعی الی المسجد واتە چوون لۆ مزگەوت، دووەمین سوودەکانی بڵقی ئاو، سێیەمین داپۆشینی قاپ و قاجاغ لە شەودا، چارەمین موعجیزەی حەدیسێکی پێغەمبەر لەبارەی باڵندەی الحدئە، دوای جوایەزی مابەین الذکر والانثی لە نوێترین ئەبحاث علمی، و ئەخیرەن چیا ڕەنگەکان و ئەهەمیەتی ئەو چیایانە. بەڕێزان فەقڕەی یەکەم المشی والسعی الی المسجد پێغەمبەر صلی اللە علیە وسلم ئامۆژگاریمان دەکا کە ئێمە ئەگەر چووینە مزگەوت بە هێمنی لەسەرە خۆ بڕۆین. پێغەمبەر دەفەرمێ صلی اللە علیە وسلم اذا سمعتم الاقامە یان اذا آتیتم الصلاة فعلیکم بالسکینە والوقار لەسەرە خۆتان بڕۆن عەجەلەی مەکەن، فما ادرکتم فصلوا، چەند پێ ڕاگەیشتیە نوێژی جەماعەت بیکە ئەوەی کە ماوە تەواوی بکە. سەحابەک دەفەرمێ دەلی لەگەر پێغەمبەر بووین صلی اللە علیه وسلم بینما نحن نصلی مع النبی صلی اللە علیه وسلم اذ سمع جلبة رجال، واتە جێمان لە غڵ بە غڵ بوو لە دەنگە دەنگ بوو، پێغەمبەر کە نوێژەکەی تەواو کرد فەرمووی ما شأنکم، ئەوە چ بوو؟ وەڵا گۆتیان یا رسول اللە عەجەلەمان کرد تا بگەینە نوێژ، پێغەمبەر فەرمووی صلی اللە علیە وسلم لا تفعلوا مەکەن اذا آتیتم الصلاة فعلیکم بالسکینە ئەگەر هاتنە نوێژ لەسەر خۆتان بڕۆن. ئێستە قەزیەکە ئەوەیە یانی ئەگەر یەکەک بە عەجەلە بچیتە مزگەفت چ ڕوودەدا؟ بەڕێزان بە خەتەبات باس دەکەین کە ئەتوو سەریع دەڕۆی خەتوەی یەکەم لێدانی دڵ سەریع دەبی. خطوەی یەکەم لێدانی دڵ سەریع دەبی. کە لێدانی دڵ سەریع بوو زیادە ضربات دقات القلب ئێ خین بە سەریعی لە لاشەمان دەسوڕێ. کە خین لە لاشەت بە سەریعی سوڕا زەختەکەت بەرز دەبیتەوە. باشە کە زەخت زەخت چیە؟ ئەو قوەتەیە کە خین تەسلیت دەکاتە سەر دیواری دەمارەکانی خین. ئەدی ئەوەی ئەگەر زەختی هەیە و وە سەریعیش دەڕوا واتە ئیشەکەی دەبیتە دووقات. فئیذەن گەیشتە خەتی ئیمامی مزگەفت سەیری کرد لە حاڵەتی سوزدەدایە چووە سوزدەی بە سەراحەت تەوەقوع دەکرێ بە سەریعی بڕۆی ئینسان تووشی تەقینەوەی دەمارەکانی دەماغ بی. ئیذەن بە خەتەوات زیادبوونی دقات القلب لێدانی دڵ، سەریع ڕۆیشتنی خین لەناو جەستەمان، زیادبوونی زەختی خوێن، ئەو جارە هەر وەک دیارە لە ڕەسمەکان کە چوویە سوزدەی ئەو کاتەی ئیحتمال هەیە تەقینەوەی دەمارەکانی خین. با تەفسیرێکی عیلمی زیاتر بکەین. بەڕێزان لە نهایەتی دەماغ شوێنەکەی پێ دەگوترێ brain stem جذع الدماغ مابێن مل لەگەر سەر ئەوە ئیشی چییە؟ ئیشی تەنزیم کردنی ڕۆیشتنی خین لۆ سەر تەنزیم کردنی ڕۆیشتنی خین لۆ سەر بە شەرتەک شەرتەکەش ئەوەیە نابی زەخت لە 18 زیاد بی ئەگەر لە 18 زیاد بوو ئەمە دەلێن زەخت عادەتەن تەبیعی ئینسان چەندە ما 12 ئیلا 8 یان 120 ملیمەتر Hg ئیلا 180 یان 80 ملیمەتر Hg هەژدەکە بە سانتیمە لە 18 زیاتر بوو brain stem ئیش ناکە واتە بە نسبەکی زۆر خین دەچیتە لۆ سەرت فە تەوەقوع دەکرێ ئەو دەماغە دەمارەکانیش زۆر وردە بتەقیتەوە دەتوانن لە ئەنتەرنێت ببینن چەند ڤیدیۆ هەیە نەفەر بەغاردان هاتیتە مزگەفت چوویتە سوزدەی لەوێ تەواو بووە. پێغەمبەر صلی اللە علیە وسلم بە تەوجیهەکی زۆر بەسیت لا تفعلوا لا تسرعوا تەواو ئەلەوەندە تەعقیداتەی ئەتوو قورتار بوو. دێنە سەر نوێژی جومعەی خوای گەورە دەفەرمی بسم اللە الرحمن الرحیم یا ایها الذین آمنوا اذا نودی للصلاة من یوم الجمعة فاسعوا الى ذکر الله وذروا البیع ذلکم خیر لکم ان کنتم تعلمون لە نوێژ جومعەی خوای گەورە دەفەرمی زوو بڕۆن بە سەریعی بڕۆن لۆ چونکە تو دەچی لە خوتبەی دادەنیشی یا تحیەت مەسجد دەکەی علم ئیسبات دەکەی دوو دەقە ئیلا سێ دەقە کافیە دڵ کە بە سەریع لێ دەدا بگەڕێتەوە سەر حاڵەتی تەبیعی خۆی لۆی خوای گەورە سێر کە فاسعوا الى ذکر الله مشى وذهب بسرعة فاسعوا اذهبوا بسرعة ڕۆژ جومعەی خوتبەی جومعەی بڕۆن بە سەریعی ئەو خێرە لە دەستتان نەڕوا کڕین و فرۆشتن واز بینن ئێ چونکە لە خوتبەی دادەنیشی ئەو حاڵەتە تووشت نابی کە لە کاتی نوێژ فە ان شاء اللە تەوجیهاتی پێغەمبەر بە مخالەفەی سوننەت پێغەمبەر نەکەین ئەوەس ئیعجازێکە کە هاتینە مزگەوت خێرەکە هەر دەمانگاتێ و با بە سەریعی نەڕۆینەوە فەقەرەی دووەم معجزە الفقاعات بەڕێزان ئێمە کە لەسەر دنیای دەڕۆین دەوراوبەرمان هەمووی هەوایە ئەما قەت ئەمە حەز ناکەین بە مقاومەی هەوا بە برگری هەوا دەڕۆین کە ئەنەما هیچ نیە لەو دنیای ئەو کاتەی حەز دەکەین کە سەیارەی سەریع داژۆی دەنگ دێ لە سەفەر و لەوانەت حەز دەکەی وەڵای هەوا هەیە مقاومەی هەیە ئەمە ناو ئاو وانیە ئاو کەثافەی زۆرە ئاو تاقەی زۆری دەوێ لە ناوی بڕۆی عولەما سەیریان کرد لە ناو ئاو حەیواناتی بەحری ماسیە چیسەڵە و الی آخره کە ئەوانە دەڕۆن بڵقی دروست دەکەن دیراسەیان کرد گۆتیان ئەو لو ئەوانە بڵقی دروست دەکەن کە دیراسەیان کرد سێریان کرد ئەو بڵقە سڕی ئاو کەم دەکاتەوە یعنی کەثافەی ئاوی کەم دەکاتەوە باوسەی ئەو بڵقانە کە کەثافەکە کەم بوو ماسیەکان بە کەمترین تاقە لە ناو ئاو هاتوچوی دەکەن. عولەما فکریان کرد گوتیان ئەو فکرەیە ئەمە لۆ لۆ پاپۆڕەکان دانەنێین لە پێش پاپۆر جیهازێکی دروست دەکەم بڵقی لۆمان ئینتاج بکە هەستان سێر دەکەن لە پێش پاپۆر ئەچیزەیان دانا مەکینەیان دانا بڵق دروست دەبی ئێ چ ڕوودەدا؟ سەیریان کرد کەسافەی ئاو 75% کەم بووەوە. باشە ئەو پاپۆرانە کە دەڕۆن جیهازیان دروست کردیە لە موقەدیمەی پاپۆڕەکان ئێ بە واستەی ئەو مەکینەیە دروستکردنی بڵق نزمبوونی کەسافەی ئاو بە مەلاین دۆلارات شەریکاتی پاپۆر بەدەستیان کەتیە لەبەر دەرسەکی گچکە ئەمن لە ماسی وەگرم وان لکم فی الانعام لعبرە عبرەت دەرس وەگرن لە مەخلوقات لە حەیوانات سێرکەن خوای گەورە دەفەرمێ بسم الله الرحمن الرحیم قل انظروا ماذا في السماوات والارض ئێوە بڕۆن تەماشای کەن بزانن لە ئارد و ئاسمان چ هەیە بەس لە ئەنتەرنێت شتەکی بنووسن بنووسن تقلید الطبیعە وەڵاهی سەتان جیهاز بە واسطەی ئەو حەیواناتە دروست کرایە یان محاکات الطبیعە یانی ئەو زنجیرە هەیە زنجیر. باوەڕ دەکەن لە دەوی مێش فکرەکەیان وەرگرت؟ دکتۆری ددان چەند نەوعە مەقەسی هەیە، چەند نەوعە چەقۆی هەیە، هەمووی لە دمدکی باڵندەکان ئیسفادەیان کردی. فەقڕەی سێیەم، تغطیة الإناء في الليل. بەڕێزان مەوزوعەکی هەندێک کاتی زۆری دەوێ، عەفوم بکەن، چونکە تا ئێستا ئەو مەوزوعە لە واللە اعلم خۆم مەتح ناکەم لە چ جێ باس نەکرایە، واتە تەفسیر علمی نەدرایتە ئەو مەوزوعەی، ئەویش پێغەمبەر دەفەرمی صلی اللە علیە وسلم غطوا الاناء ئێوە شەوان قاپ و قاچاخ سەری داپۆشن و ئەو کوسیقا دۆلکەکان ئەوەی ئاوی تێدایە جەڕەیە و هەر شتە سەری قەپات کەن دەرکەیەکان قەپات کەن هیتەر و سۆپە و ئاگر هەمووی بکوژێنەوە حەدیث لەوەی خاستە پێغەمبەر دەفەرمی صلی اللە علیه وسلم غطوا الاناء وئەوکو السقاء قاپ و قاجاغەکان دۆلکەکان هەمووی سەری داپۆشن فإن فی السنة لیلة لە ساڵێکدا شەوەکەیە لەو شەوێ پێغەمبەر نافەرمی ينزل المرض فيها مرض دەفەرمی وەباء پێغەمبەر نافەرمی نەخۆشی دێتە خوارێ وەبا یانی پەتا بە کوردی پەتا دێتە خوارێ هەر مەنزڵک هەر دۆرکەکی دیت ئەلەوێ دەنیشی يمر لا يمر بإناء ليس عليه غطاء أو سقاء ليس عليه وكاء إلا نزل فيه من ذلك الوباء سەبەب چییە؟ دەبێ ئەوە چ ڕۆژەک بێ؟ ئیبن قەیم دەفەرمی دەلێ ئەعاجمەکان دەلێن ئەوە مانگی دوازدەیە ئەو نەخۆشیە دێتە خوارێ. پێغەمبەر صلی اللە علیە وسلم ئیبن عەباس دەفەرمی دەلێ لەگەر پێغەمبەر دانیشتبووین صلی اللە علیە وسلم لە مەجلسی پێغەمبەر مشکە کات فتیلەی هەڵگرتبوو هاتە پێش پێغەمبەر ڕاستە فتیلەکە لە دەوی کەت دۆشەکی پێغەمبەر سوتا صلی اللە علیە وسلم ئەوەندە سوتا پێغەمبەر فەرمووی صلی اللە علیە وسلم اذا نمتم فاطفئوا سرجکم ئەگەر ئێوە نوستن ئاگر بکوژێنەوە با پێ نەبێ ئەو زەمانە مەثەلەن هیتەرە سپلێتە و الى آخره فإن الشیطان يدل مثل هذه على هذا فيحرقكم شەیتان هانی حەیوانات دەدا لۆ ئەوەی ماڵەکانتان تووشی حەریق بی بەڕێزان دیسان لە بیرمان نەچێ پێغەمبەر دەفەرمی لە ساڵ شەوەکەیە لەو شەوەی وەباء دێتە خوارێ بە سەراحەت ئەو حەدیسەی لە کولیە باسم دەکرد کچەک دەستی بەرز کرد لەگەر ئەو تەڵبانەیە تەڵبەکانی خۆمانن وتی مامۆستا لۆ شەو لۆ ڕۆژ فەرقی چیە لۆش ڕۆژ نەبی لۆ شەو وەڵی جوابم پێ نەدرن ئێ فعلا لۆ شەو وەڵاهی چووم ئەبحاث بخینە ما یقارب هەفت هەشت ئەبحاث یابانی بوو کەنەدی بوو سینی ڕوسی و ئوسترالی ئێستا فکرەکەتان لۆ باس دەکەم جەماعەت ئەوە زەویە زەوی ناوەوەی ئاسنی تواوایە لەگەر نیکڵ واتە الحدید المذاب دەرەجە حەرارەکە چەندە 6000 سیلیزی ئەو ئاسنە بەردەوام لە سوڕاندایە ئەو سوڕانە وا دەکا زەوی بسوڕێ و مەجال مغناتیسی دەوراوبەر زەوی هەر وەک ئەوەی دەبینن دروست ببیتەوە. ئایا ئەستووری مەجال مغناتیسەکەی چەندە؟ 58 هەزار کیلۆمەتر. واتە ئەرێرە حسێب کە حەتا دەگەیە 58 هەزار کیلۆمەتر ئەوە هەر مەجالی مغناتیسیە. خوای گەورە لۆ ئەو مەجال مغناتیسەی دانایە. لەبەرئەوەی لە بۆشایی ئاسمان ئەشعەی کەونی تیشکی زۆر خەتەر جوسەیماتمان هەیە تاقەکەی چەندە مابێن یەک گێگا ڤۆڵت ئیلا هەشت تیرا ڤۆڵت زۆر بەقوەتە یەک ئەو cosmic ray واتە ئەشعەی کەونی دوو ئەو بایەی کە لە ڕۆژ لۆمەدێ خوای گەورە دەفەرمی لە سورەت ئەنبیا وجعلنا السماء سقفا محفوظا خوای گەورە ئەو ئاسمانەی وای کردیە وەک سەقفێک کە ئێوەی دەپارێزی وەڵڵاهی ئەو مەجال مغناطیسی نەبایە بەشەر یەک ڕۆژ پێی نەدەکرا لەسەر ئەو زەویەی بژی بە واسطەی ئەو تیشکانە هەمووی لەناو دەچوو و ئێستا مەریخ لەبەرئەوەی مەجالەکی مغناطیسی زۆر زەعیفی تێدایە سەیری تەبەقەی سەتحیەکەی بکە هەمووی شەقشەقە هەمووی بەردە. جەماعەت سەیر کەن ئیذن مەجالەکی مغناطیسی بە واسطەی ئەو ئاسن حدید المذاب لەگەر نیکڵ کە لە قوڵایی 3000 کیلومەتر تێدایە ئەوە ئەو سوڕانە مەجال مغناطیسی دەورابەر زەوی دروست دەکا. باشە عولەما دیتیتیان مەجالی مغناطیسی لە شەوان بەقوەتترە زیاتر لە ڕۆژدا. سێرکەن جەماعەت ئەوە ئەوە ئەو بایە solar wind کە لە ڕۆژ لۆمان دێ. جەماعەت سەیرکەن لە حاڵەتی ئیعتیادی کە هیچ تەئسیرێکی خارجی نییە لەسەر زەوی، مەجالی مغناتیسی زەوی بەو نەوعەیە، تەماشای کەن بزانن چەند مونەزەمە کە هیچ تەئسیرێکی خارجی نییە، ئەشعەی کەونی نییە، ئەو بایە نییە کە لە ڕۆژ لۆت دێ. مەجالی مغناتیسی، بواری مغناتیسی لە قوتب جنوبی دەردەچی، لە قوتب شیمالی دەچتە ناو زەوی. ئەگەر تەئسیر نەبی. ئەدی ئەگەر تەئسیر بوو تەماشای ئێرە بکەن. ئەو مەنتیقەیە بەرامبەر ڕۆژە واتە ئەوە چیە وەک ئێستایە ڕۆژە. ئەدی ئەولای شەوە. سێرکەن مەجالی مغناتیسی لە ڕۆژدا چەند مونەزەمە. لە شەودا چەند عەشوائیە. ئاگامان لێبی ئیذا مەجال مغناطیسی لە شەو ڕۆژدا فەرقی هەیە لە ڕۆژ زۆر منەزەمە لە شەو زۆر عەشوائیە سەبەبەکەی چیە سەبەبکەی ئەو بایەیە کە لە ڕۆژ لۆمان دێ فکرکە ئاو دەڕوا لە ناو ئاو ئەگەر بەردەک هەبی چ دەبی ئاو دەڕوا دوای تووشی حاڵەتی ئینحراف دەبی باشە سێرکە ئەوە لە paper ێک دیتم ئەوە لە ڕۆژدا خطوطی مەجالی مغناطیسی ئەوە لە شەودا واتە شەو لەگەڵ ڕۆژ فەرقی هەیە. ئەوە سێرکەن جەماعەت ئەوە دیار نییە یان لێرە بە جوانی پیشان دەدا مەجالی مغناطیسی لە ڕۆژدا لەگەر مەجالی مغناطیسی شەودا. ئیذن نوقتە یەکەم مەجالی مغناطیسی لە شەو فەرقی هەیە لەگەڵ ڕۆژ. دوو تاقەی مەجالی مغناتیسی شەوان لەبەرئەوەی particle ی زۆر تاقەی بەرزیان هەیە 200 کیلۆ ڤۆڵت فما فوق زیاترە لە تاقەی مەجالی مغناتیسی لە ڕۆژ دا ئەلەو paper ەی ئەو مەوزوعە باس کرایە باشە ئەوە خیندم گۆتم بزانم لە هەر چار فەسڵ بزانم مەجال مغناتیسی کوە ئەو خەتە شینە ئەگەر سەیری دەکەن مەجالی مەغناتیسیە لە شەودا ئەوەش لە ڕۆژدا واتە لە هەر چار فەسل مەجالی مەغناتیسی زەوی بەقوەترە لە ڕۆژدا لە ڕۆژدا مەجالی مەغناتیسی لە جنوب دەردەچی بە شێوەکی زۆر جوان لە شیمال کۆتایی پێدێ لە شەوان ڕۆژەک لای عێراق بەقوەتە ڕۆژەک ئوسترالیا، ڕۆژەک یابان، ڕۆژەک ئەولا ئەولای، فە ئیتیجاهەکەی عەشوائیە. ئەوە نوقتەی دووەم. ئەلێرە با ڕاوەستین. بەڕێزان هەموومان دەزانین ساڵێ فەترە هەیە سێر دەکەی نەخۆشی بڵاو دەبیتەوە. مەسەلەن عولەما دیتیتیان مانگی نۆ و دە سۆریکە زۆر دەبی یان شەلەل ئەتفال. لە هاوینان نەخۆشی تیفۆ. لە پایز و زستان یان ئەو فەسڵەی کە باران زۆرە کۆلیرە سیردەکەی زۆر دەبی. ئەسباب چیە؟ عولەما تا ئێستا ئەسباب نازانن. پار ئەگەر بە بیرتان دێ نەخۆشی سەحایە لە سلێمانی بڵاو بۆوە خەستەخانە پڕ بوو. خەڵک دەترسا منداڵی خۆی بباتە مەکتەبێ. سەت منداڵ تووشی نەخۆشی سەحایە بوو. ئەسباب چیە؟ سەحایەی دەماغی نەیان دەزانی. ئیلتیهابی سائیلی دەماغی. نەیان دەزانی چیە. نوقتەی یەکەم، فەترە فەترە نەخۆشی بڵاو دەبیتەوە. دوو، عولەمایە سەیریان کردیە، ئەوە خەریتەیە لە پێش چاوتان، هەر مەنتیقەک سەیر دەکەن نەوعە نەخۆشیەک لەوێ زۆرە، مەسەلەن لە ناوەڕاستی ئەفریقیا لەگەر ئەمەریکای جنوبی، بەڕازیل و کۆڵۆمبیا سەیر دەکەن لەوێ کۆلێرە زۆرە. لە ڕوسیا سەیر دەکەین نەخۆشی دەفتیریە، ئەوەی کە قوڕگی دەگری ئەوە زۆرە. لە ئەمەریکا E. coli ئەوەی کە تووشی جیهاز هەزمی دەبی فە سەیر دەکەن تەوزیعی نەخۆشی لەسەر قاڕە تەوزیع بووە ئەسباب چییە ئەویش نازانن. ئەوە نەخۆشییەکانە، دەفتریە و E. coli، نەخۆشی لایم، الی آخر ئەو نەخۆشانە کە فەترە فەترە زیارەتی زەوی دەکەن. بەڕێزان ئەوە نوقتەیە کە دەمویست بێمە سەری. عولەما 2015 بەحسەکیان کرد، 2008 کۆتایی پێ هات. بە سێ ساڵ چیان کرد؟ شەش نەوعە بەکتریایان لەسەر زەوی مڕاقەبە کرد. مەسەلەن ناویان Enterobacter bugandensis لەگەر Deinococcus شەش نەوع بوو، ئەوانە ئەو بەکتریایانە لەسەر زەوی هەیە ئەگەر ئینسان توش بی بە حەبەکی زۆر خەفیف ئەتوو چارەسەر دەکرێ، ئەمە ئەگەر هات ئەو بەکتریایانە بەرز بوون تا 12 کیلۆمەتر چ ڕوو دەدا؟ سەیرکەن ئەو بەکتریایەکەیە سەیری دیوارەکەی کە. ئەو بەکتریایانە کە بە حەبەکی بەسیت دێرە ئەتوو چارەسەر دەکرێ ئەگەر هات چوونە بەرزی ئاسمان 12 کیلۆمەتر ئەوانە چ دەبی دیواری بەکتریایەکە واتە پێستەکەی بلێن زۆر ئەستور دەبی ئەوانە محاولە بکەن سێرکەن بە دەبنە یەک کوتلە چ سەرما تەئسیریان لێ دەکا چ گەرما تەئسیریان لێ دەکا چ تیشک ئەو تیشکە کە گۆتم زەوی قەسف بکا بەشەر نامینێ باشە ئەوانە لە قوڵایی ئاسمان یان لە بەرزی ئاسمان بە هیچ شێوەیەک هیچ شتێک تەئسیریان لێ ناکا لەوەی غەریبتر سێریان کردی ئەو بەکتریایانە لەگەر مەجالی مغناتیسی زەوی دەڕۆن. لەگەر مەجالی مغناتیسی زەوی ئەوەیە ئەو بەکتریایانە بەکتریا التي تركب خطوط المجال المغناطيسي سێرکە ئەو بەکتریایانەیە فإذا علماء دەلێن ئەگەر هاتوو ئەو بەکتریایانە کە چوونە بەرزی ئاسمان لەگەر خطوطی مەجالی مغناطیسی ئەگەر هاتە سەر زەوی تحدث كارثة صحية حيث سيجد البشر أن المضادات الحيوية عاجزة عن مساعدتهم بە هیچ شێوەیەک یەک دەرمان ئیستفادەی ناکەی وەکی کۆرۆنا کۆرۆنا ئەسبابی چیە نازانم چەند کەس توش بوو 700 ملیۆن کەس چەند کەس مرد 6.9 ملیۆن کەس مرد لێ پێغەمبەر دەفەرمی وەبا ئەوانە کە هاتنە خوارێ ئێ مقاومەی هەموو نەوعە دەرمانەکی دەکەن پێغەمبەر صلی الله علیه وسلم بەسیتترین نەسیحەتمان دەکەن دەفەرمی قاپ و قاجەغەکان داپۆشن زان پێغەمبەر چ دەفەرمی صلی الله علیه وسلم دەلی ئەگەر حتا بەرداغەک دۆلکەک ستان نەدیت مەڵا کەچی لەسەر دانێ بلێ بسم اللە الرحمن الرحیم خوا دەزانی دەبی ئەوە چ بی نەهێنی مڵاکەک دارك پێغەمبەر دەفەرمی صلی الله علیه لەسەری دانی واذكر اسم الله عليه فإذا جەماعەت لە ساڵ شەوەک هەیە لەو شەوەی پەتا دێتە خوارێ سەبەبەکەش ئەو بەکتریایانەیە شەش نەوعە کە چوونە زۆر خەفیفن بە ئاسانی دەچنە بەرزی ئاسمان 12 کیلۆمەتر دیوارەکەیان زۆر ئەستر دەبی بە هیچ شێوەیەک چ گەرمی چ ساردی چ تیشک چ دەرمان تەئسیر لەوانە دەکا لەوەی غەریبتر کە ئێستا سەعات سێ ئەوە لە شوێنێک دەرم هینا سێرکە توجد أنواع من البكتيريا تسمى البكتيريا المغناطيسية إيه غالبا ما تكون ئەوانە عادەتەن دەچنە چێندەر نحو بيئات غنية بالعناصر الغذائية ئەو بکتریانە دەلێ چێندەر خواردنی زۆری تێدای دەچنە وێندەر لۆیە پێغەمبەر تەئکید دەکا ئاگاتان لێبێ قاپ و قاجاغ داپۆشن تا تووشی ئەو مشکلەی نەبن. ئەوە تەبیعی سالی 2020 ئەو بەحسە بڵاو بووەوە باسی ئەو بەکتریایی دەکا. بەرێزان دێنە سەر فەقەرەی چارەم طائر الحدئە. پێغەمبەر صلی الله علیه وسلم دەفەرمی قال رسول الله صلى الله عليه وسلم خمس فواسق يقتلن في الحل والحرم پێنج فەواسق هەیە حەیواناتی بچووک ناوەند لە چێ دیتان بیانکوژن ئەگەر حتى إحرامشت بەستبی في الحل والحرم مع العلم لا تقتلوا الصيد وأنتم حرم ئەمە لە بەرەوەندەوە زە خەتەرە. یەک لەوانە کە مەوزوعی ئەو ڕۆمانە الحدأ یان دەرین الحدأ الحدئە باشە جەماعەت ئەو مەوزوعە چەند کەنجین ئەهەمیەتی وەرگرت ساڵێ 2016 لە ئوسترالیا حەریقەک بڵاو بووەوە بە هیچ شێوەیەک ئەو حەریقە نەدەکوژاوە موساعەداتی دووەلی تەیارە ئەولا ئەولا وەزارەی بیئە و بیئە لەگەر زیراعەی ئوسترالی هەستان بەحسەکیان کرد گۆتیان با کەشفەکی کەن کاکە بزانین سەبەب چیە ئەو ئاگرە ڕۆژ بە ڕۆژ زیاد دەبیتەوە سێریان کرد ئەو تەیرە الحدئە یان الحدیئە ئەوە ئیشی چیە دەغڵ و دان لە ئوسترالیا گەلەک زۆرە ئەوە خواردنەکەی چیە کلۆیە سیسرکەیە پیس پیسۆکە و الی آخره لەبەر دەغڵ ئەوانەی نابینی فە کە حەریق ڕوودەدا ئاگر دەکەوی ئەو حەیواناتەن هەمووی بار دەکەن ئەو لۆی دەبیتە بە ئاساندی خواردنەکە لۆی دێ ئەوانەی دەخوا چ دەکا هەر وەک لە ڕۆسمەی دیارە هەڵدەستی ئەوجا ئەو کەلانە کە ئاگرن هەڵدەگری لە شوێنێکی تر فڕێ دەدا تا ئاگرەکە خۆشتر بی زیاتر ئێ حەیواناتەکان لۆی بێتەوە وەڵاهی عولەما دەلێن دەلێن سێ چارەکمان موراقەبە کرد ما یقارب خواردنی یەک ساڵیان خڕ کردیتەوە باشە لۆیە پێغەمبەر تەحذیرمان دەکا ئاگاتان لێبی ئەگەر ئەو حەیوانەتان دیت بیکوژن ئەوە سا 2017 لەوە paper ە لە ئوسترالیا بڵاو کراوە چونکە هەندە گۆتیان گۆتیان وەڵا ئیحتمالە بە Photoshop ئەو ڕەسمانە کرایە کە تەیر کو ئاگرەکەی لەگەر خۆی دەبا ئەمما لە دوو جیهەی ڕەسمی زۆر بەرز وەزارەی بیئە و زیراعە لە ئوسترالیا کە تەئکید کرا کەس پێی نەکرا ڕەدی ئەو نەتائیج بەحث علمی بکا. فقرەی پێنجەم، جەماعەت لەبارەی حول اختلاف الذکر عن الانثی ئەو بەحسە سالی 2023 کرا جەماعەت پێش 2023 ئەگەر ئاگاتان لێ بوو ڤیدیۆ زۆر نەشر دەکرا لەسەر جێندەر فەرقی جنس و جێندەر چیە؟ جنس واتە ئینسان لە دایک دەبی یان نێرە یان مێیە. لە ئەوروپا و ئەمریکا گۆتیان کاکە ئەوە شەرت نییە تەحدیدی جنسەکەت بکە. پاشەوەی کە تو لە دایک بووی زەوقت لۆ کچان دەڕوە یان لۆ کوڕان دەڕوە ئەوە تەحدید دەکە مهم نییە ئەتو نێر یان مێ. فە بە سەراحەت ئەگەر ڤیدیۆتان بدیتبایە چەند مەشاکل لە جامیعە لە مەکتەبەکان لە مۆڵەکان مابەین داک و باب لەگەر مەکتەب کرا دەرس کاکە شتی وانیە نێر و مێ نیە خەڵک خۆی موجتەمەع پێت دەلێ ئەوە پیاوە یان ئەوە ژنە وەڵاهی پاش 2023 کە شەڕی غەززە ڕوویدا ئەوە زۆر کڕ بوو ئەو حەملەیە فە دیار بوو کێ لە پشتیتی بەح مقابل ئەو حەملە گەورەیە وەڵاهی بەحسەکی ئەوەندە کو بلێن سوک کرا لە ئەڵمانیا و هۆڵەندا چیان کرد هەستان چوونە ئەو علەمایانە چوونە حەدیقەی حەیوانات لە حەدیقەی حەیوانات چیان کرد سەیارەی گچکەیان فڕێدا لەگەر بووکی منداڵان لەناو ئەو شوێنێک کە مەیمونی زۆرە سێریان کرد مەیمونەکەن ئەوەی نێرە دەڕوا سیارەکەی لۆ خۆی دێنی ئەوەی مێیەکان بووکەکان هەڵدەگرن لە هۆڵەنداش نەفسی نەتیجە هەندێک کەس گۆتی گۆتی بابە ئەوە چییە؟ گۆتی مەیمونەکان دەبینن خەڵک دێتە حەدیقەت حەیوانات منداڵی گچکە کچ بووکی هەڵگرتیە کوڕەکانیش سەیارەیان هەڵگرتیە ئێ ئەوانەش تەقلیدی وی دەکەن. عولەماکان چوون لە ناوەڕاستی ئەفریقیای تەجروبەکەیان کرد کە مەیموون ئەو جەماعەتە نیهائیەن تەماسی بەشەری لەگەریان نەبووە. نەفسی تەجروبەیان دووبارە کردەوە نەفسی نەتیجە بەدەستیان کرد. خوای گەورە دەفەرمی وليس الذکر کالانثی. لە چ پیاو بە ژن دەچی وەڵاهی هەردووکیان بەش ئەوەندەی بەشەرن هەر ئەوەیە بڕۆ فەحسی مختبر ببینە پیاو ئافرەت ئەوە كريات حمل دم الحمر بيض پلاتلێس و پۆتاسیۆم فسفۆر نازانم چی هەموو شتیان جوایزن حتا ئافرەت تا عمری 20 وابزانم باڵێ بەرز دەبی پیاو لە نۆزدەی تەجروبە کە ئێمە لە کولی دەیکەین ئەویش ئیختلافی ڕوئیا مابین ژن و پیاو. ئافرەت عادەتەن حەزی لە ڕەنگی ئاچوغە، پیاو حەزی لە ڕەنگی تۆخە. نموذەجێکیان تەقدیمی male و female، ذکر و انثی، سەیرکەن جەماعەت ئەوە شێوەی دیتنی پیاوانە لۆ ئەو نموذەجانە، ئەوە شێوەی دیتنی ئافرەتانە. باشە حەتتا لە ڕەنگ جەماعەت ئێمە تەجروبەشی دەکەین ئەو تەجروبەیە چ دەکەین؟ پێی دەگوترێ field of view یان view range واتە زاویە الرؤیە. سێر دەکەن کە قیاس دەکەین ئافرەت بەو نەوعەی زۆر دەبینی پیاو بەو نەوعەی زۆر دەبینی. باشە لۆی سێر دەکەی کچەکان هەموو زەکیان جوانە ئیمە زۆر ناشرینە. ئەوان وردن ڕەنجی دەبینن و الى آخره ئەمە بەس قەمیس و پانتۆڵە لەوەی زیاترمان نییە ئەوان ئەنوع ئەشکال شتیان هەیە. فسەیرمان کرد قیاسمان کرد علی الاقل 20 دەرەجە پیاو کە ئەو مەدایە قیاس دەکەین 20 دەرەجە نەزەری زاویەی نەزەری پیاو کەمترە لە زاویەی نەزەری ئافرەتان ئەدی بەو نەوعەی ناوڵە پیاو زۆرترە. آخر فقرە الإعجاز في خلق الجبال خۆ زۆر درێژمان نەکرد جزاک الله جەماعەت هەمومان دەزانین پێغەمبەر صلی الله علیه وسلم سەفەری چێن دەری کردیە حیجاز لەگەر شام هەر ئەو دوو شوێنەی والله اعلم قودس شام لەگەر حیجاز خوای گەورە لەو ئایەتەی باسی نیعمەتی خۆی دەکە کە دەفەرمی الم تر ان الله انزل من السماء ماء فاخرجنا به ثمرات مختلفا الوانها ومن الجبال جدد بيض وحمر مختلف الوانها وغرابیب سود. سێرکەن جەماعەت جودەد چیە؟ جودەد جودە واتە ئەو خەتە ڕەشەی وەتی لەسەر پشتی جێدرێژ هەیە یان لە زجی مامز هەیە. جودەد جودە الخط التي في ظهر الحمار تخالف لونه. جودەد چیە؟ واتە ڕێگایەکان. سێرکەن ئەوانە مەجموعە چیا کە لە شەرقی ئاسیا و سین کەشف کران. چیایەکان ئەنواع و ئەشکال تەبەقاتیان هەیە. جودەد واتە ڕێگا. باشە سێرکە هەموویان ئەنواع و ئەشکال ڕەنگیان هەیە کە زەمانی پێغەمبەر صلی اللە علیه و سلم ئەوە کەشف نەکرابوو. ئەوەش جودە. غەرابیب مفرەدەکەی چیە؟ غەربیب یعنی کثرة السواد واتە چیا زۆر زۆر ڕەشەکان. بەلێ لە سعودیە هەیە واللهی چیا هەیە دەلێی قیڕە بەس ما عەدای تر کە ئەوەندە نەوع ڕەنگی هەیە ئەوە لە جەزیرە عەرەبی نییە. بنووسن جبال السعودیە جبال اردن جبال الشام شتی وا بەدەست ناکەوی ئیلا لەو مەنتقەی هەیە کە خوای گەورە باسی دەکا. فإذا ئەوە یەک سەبقی قورئانی لە لەو بارەی کە ئەوانە سەیر کەن ئەنواع و ئەشکال خطوطە ئیعتماد دەکاتە سەر تەرکیبی پێکهاتەی تەبەقاتی چیا. جەماعەت ساڵی 2014 لە جامیعەی کالیفرۆنیا بەحسەک کرا لەسەر چی؟ لەسەرەوەی حەدیسەکی پێغەمبەر صلی اللە علیە و سلم دەفەرمی خوای گەورە کە دنیای خەڵق کرد پێغەمبەر دەفەرمی کە زەوی دروست کرا لەرزی خوای گەورە چی کرد؟ چیای لەسەری دانە ئەو چیای وای کرد زەوی تەزبیت بوو واتە ئەو لەرزینە نەما ئەو چیایانە کە لەسەر زەویە تەماشای کە خوای گەورە کە دەفەرمی بسم اللە الرحمن الرحیم الم نجعل الارض مهادا والجبال اوتادا خوای گەورە ئایا ئەو زەوێ لۆنگۆ تەختایی نەکردیە بە ئیسراحەتەکی زۆر ئێوە لەسەری بژین و بڕۆنەوە و ئیشی خۆتان بکەن زیراعەتی خۆتان بکەن والجبال اوتادا جبال اوتاد کە لە 2014 کەشف کرا چیا لەسەر زەوی چەند بەرزە؟ لە خوارێ چەند چویتە ناوەوەی زەوی؟ مابێن دە ئیلا 15 جار. یەعنی چیای ئێڤرست هەمەڵایە کە بەرزیەکەی 9 کیلۆمەترە. دەزانن 100 کیلۆمەتر چویتە ناو قوڵایی زەوی؟ باشە هەدەف یان فائیدەی ئەو چیایەنە چیە؟ تەبەقاتمان هەیە کە زەوی لە تەبەقات پێکهاتیە هەر تەبەقەک درێژیەکەی 100 کیلۆمەترە. ئەو چیایانە چ دەکا؟ ئەوانەی ڕادەگری. باشە ناهێلی لەبەرئەوەی ناو ناوکی زەوی گەرمە دەسوڕێ چ ڕوودەدا ئەگەر هاتوو چیا نەبی هەموو قاڕەکان شەق شەق دەبی خوای گەورە چیای دانایە لە ناو زەوی چەسپایتەوە ناهێلی نیهائیەن زەوی بجولێ و یان تووشی ئیضطراب بی ان تمید بهم جعلنا الرواسي خوای گەورە لە قورئان باس دەکا ان تمید بهم کە خوای گەورە ئەو چیانەی دانایە هەمووی عیلاج دەکا و ناهێلی ئەو قاراتانە تووشی شەق شەق بی بە واسطەی ئەو وەتەدانە کە لە ناوەوەی زەوی هەیە تا ئێرە تەوا بوو والسلام علیکم ورحمة اللە وبرکاته.